ئەوە بۆ سەعبەتە ئەمە. سەیری تەلەفیزۆنمان ئەکرد لە فلیمێکا یەک فلاشیان لێیا لێرە کارەباکە ئەستایەوە. وتی ئەم بۆنانە هی فرۆشتنە؟ وتی نا ژووری نووستنی خۆم ئێرە بووە. وەڵاهی ئەوە ئیلتیهابی مێشک بوو هەر لە پارەوە بڵێن پار بە قورسی گرتم ئەمساڵ هەمدیس تۆزێ هین بۆوە. بەڕاستی حەزم لە مەسەلەی live موزیک نیە. دڵتەنگ ئەبووم کە ئەچووم. لە جیاتی دڵخۆشم بکات دڵم تەنگ ئەبوو. کە نەخۆش کەوتم زۆر لە خەستەخانە کەوتم بە تەواوەتی بیرم لێ کردەوە یانی وتم یەک جار قەتعی کە. ئێمە لە بۆنا زۆر تاریخێکی هینمان هەیە لە قەیسەری نەقیب و لە هەشتاکانەوە بەڵام بیرو باوەڕم وایە. کە خوا ڕزقەیە. شکور لە خوا بەزیان بێ خوا فەزڵی خوایە خەڵک منی خۆشەوێ. وەڵا شکور لە خوا بەزیا باشترم شکور بەرەو باشی ئەڕۆم. وەڵاهی ئەوە ئیلتیهابی مێشک بوو هەر لە پارەوە بڵێن پار بە قورسی گرتم ئەمساڵ هەمدیس تۆزێ هین بۆوە بەڵام ئەم ئێستا شکور لە خوا بەزیا بێ باشترم ئیتر وەڵا هەرچیەکیش لای خواوە بێ بێ هەر قبوڵی کەین ئینشەڵا بێ بە سەبر و بە هین تەحەمولەوە. وەڵاهی من خۆ پێشتریش هەر وا بووم یانی ئەوە خۆ خزم و کەس و کارە زانێ یانی دایم وتومە وتومە شتێکی کە هەبێ مەشغوڵ بم پێوەی بەڕاستی حەزم لە مەسەلەی live موزیک نییە حەزم لێی نییە بچم ها یانی دڵتەنگ ئەبووم کە ئەچووم لە جیاتی دڵخۆشم بکات دڵم تەنگ ئەبوو. ئیتر لەبەرئەوە بۆ دەرفەتێک ئەگەڕام خۆم، بەڵام کە نەخۆش کەوتم زۆر لە خەستەخانە کەوتم بە تەواوەتی بیرم لێ کردەوە یانی وتم یەک جار قەتعی کە. وەڵاهی خۆی گۆرانی حدودی هەیە یانی من خۆم پێشتریش گۆرانیەکم نەوتوە لە حدود تێپەڕێ گەر سەیری کەی من کلیپم هەر نیە حەزم لە کلیپ نەبووە کلیپێ دوانم هەیە ئەویش بە زەبر و زۆری برادەر و میدیاکار و شتی وا. ئەگینا وەکو تر شیعرێکیشم هەڵبژاردووە کە شیعرەکە بگونجێ لەگەڵ ئادابی کۆمەڵایەتییا شتەکە ڕێک و پێک بێ. ئەگینا خۆ تۆ لەبەر خۆشتەوە گۆرانییە بڵێی ئەگەر دژی موعتەقەدات و دژی کۆمەڵگا نەبێ و ئەوانە بڕوا ناکەم یانی بۆ ماڵی خۆ و بۆ برادەری خۆ ئەو شتانە زۆر عادییە. ئێمە لە بۆنا زۆر تاریخێکی هینمان هەیە لە قەیسەری نەقیب و لە هەشتاکانەوە بەڵام ئیتر ئەو ئیشەی کە من ئەگینە مەطعەمیشم هەبووە لە سوید مەسەلەن بیرم کردوێتەوە مەطعەم و fast food دانێم لە بەرەوەی خۆم شەهادەم هەیە لەو شتانە شەهادەی چاکم هەیە لەوانەشە لە مستەقبەلا مەطعەمیش دانێم بەس مەطعەمێکی تایبەت یعنی شتی دووبارە نە تایبەت یعنی بەڵام بۆن ئیشەڵا ئەگەر بۆنەکە ئیستیقامەمان هەبێ لەسەری بۆنەکە زۆر خۆشە ئیشێکی زۆر پاک و تەمیز و زەوقی و ها کەشخەیە ئیشێکی کەشخەیە و بێدەنگە. وەڵاهی شکور لە خوا بەزیان بێ خوا فەزڵی خوایە خەڵک منی خۆشەوێ ئیتر خەڵکێکی زۆر نامە ئەنێرێ لە کوێی لە کوێنی ئەوانە زۆر من بیر و باوەڕم وایە کە خوا ڕزقەیە هەنێ گەر تۆ هەرچیەک بیە گەر خۆ ڕزق خوا بیەوێ نەبێ نابێ و خوا بیەوێ هەبێ ئەبێ لەبەرەوە من هەر دایم بە دڵێکی فراوان کە ئەڵێی شتێکی حەڵاڵەکەم کاسپیەکەکەم بە دڵنیایی هەر تۆ بە ویژدانەوە بیکە خوا هەر ڕزقتەیە. وەڵا تر کەسە تایبەتەکانیش وەکو ئێمە وان بۆ نەکڕن بەس ئەوان هەستەکەم پارەی چاکیان پێ و حەزیان لە بۆنی چاکە. بۆن هەیە تر بۆن هەیە تا 3500 دلار هەیە لە بازاڕ یا لە سلێمانی هەیە با نەڵێم لای من باشە بەڵام نازام لەوە سەرتریش هەبێ بەس من خۆم تا 3500 دلار شکە بەم بەس مەستەکەم بۆ ئێرە نابێ 3500 ئەوانە بەس تا 1000 دلار ئەوانەی کە وەکو عەترە کلیف کریستیانە و وەکو Black Saffron ە و Baccarat Rouge ە و ئەمانە خەڵگەیان ناسێ خەڵگە زانێ کە ئەمانە زۆر گرانن لە شوێنی خۆیان هەر دەست ناکەون ئەبێ سەرە بنووسی ئەبێ دوو مانگ سێ مانگ چاوەڕێکەی ناو بنووسی تا بۆ دێ. ئەو بۆنەی کە وتت سەرۆکی ڕووسیا بەکارهێناوە چ جۆرە بۆنێکە؟ ئەوە کلیف کریستیانە کلیف کریستیانە ماجید موهەندیسیش سەوزەکەی بەکارێنێ. لە دوبەی لە هەموو دوبەی دانەیەکمان دەست کەوت لە بەریتانیا دانەیەکمان دەست کەوت. ئەوە زۆر هەڵەستێتەوە من دە ئەمپێریشم داوا کردووە زستانە و ساردە و خۆ کارەبا بە ڕۆژان مۆلیدەیە هیتەرەکە داگرسێن کوژێتەوە قسەی گەرمەکەین وەڵا سەیری هینمان ئەوە بۆ سەعبەتە ئەمە سەیری تەلەفیزۆنمان ئەکرد لە فلیمێکا یەک فلاشیان لێیا لێرە کارەباکە هەستایەوە. باشە کاک ماجید نوکتەیەکی خۆشم بۆ هەست کە لەسەر بۆن تا ئێستا کە بۆن بابەتێک بێ کە چۆن بڵێن هەرگیز لە بیری نەکەی. لەسەر بۆن نا لەسەر ئەم دوکانە. کوڕێک هاتە ژوورۆ تەقریبەن شکڵی دوکانەکە لە ماڵی ژەچێ. ژوورۆ بە کاک ئەحمەدی وتی و کاک ئەحمەد شەریکمە. وتی ئەم بۆنانە هی فرۆشتنە وتی نا ژووری نووستنی خۆم ئێرە بووە.